ناوەندی شارەزووری ڕێکخراوی قوتابیانی کوردستان لە درێژەی کار و خزمەتەکانیدا پێداویستیەکانی خواردنی ڕۆژانەی پێشکەش بە زیاتر لە ئاسای خوێندکاری کچو و کوڕی بە شەناوخۆیی کۆلێژی سەید سادق کرد. زیاتر شتەکان پێکهاتوون لە نیسک و فاسۆلیا و برنج و ڕۆن و دۆشا و خواردنەکان ڕۆژانە کە هاوڵاتیان و خوێندکاران پێویستیانە. ئەوە ئێمە توانیمان وەکو ناوەندی شارەزووی ڕێکخراوی قوتابیانی کوردستان هاوکاری زیاتر لە 100 خوێندکاری کۆلێژی سەید سادق قین بە دابینکردنی پێداویستیەکانی ڕۆژانە کە بەشی زیاتر لە هەفتەیەکانەکان و ئەم هاوکاریانەی ئێمەش ئینشاءەڵا لە داهاتوودا بە پێی توانای خۆمان و هاوکاری خێرخوازان بەردەوام ببێت. خوێندکارانی بە شەناوخۆیی کۆلێژی سەید سادقی سوپاس و پێزانینیان خستە ڕوو بۆ ناوەندی شارەزووری ڕێکخراوی قوتابیان و دەستخۆشی خزمەتە هەمیشەییەکانیان کرد. سەرەتا بە خێراتردنانەکەم و بەناو هەموو هاوڕەکانمەوە دەستخۆشیتان لێ ئەکەم بۆ بەسەرکردنەوەمان بۆ دابینکردنی ئەم خۆراکانە و هیوادارم نمونەتان زۆر بێ و هیوای بەردەوامیتان بۆ خواسم و هیوادارم نمونەیان زۆر بێت و بەردەوام بن. بەڕاستی زۆر پێویستە چونکە خوێندکارانی ئێرە پێویستیان پێیەتی دەستیان خۆش بێ. سەرەتا زۆر زۆر بەخێر بن. سوپاسی ئەو ڕێکخراوەشەکەی کە ئەو کۆمەڵە خواردن و پێداویستیانەی بۆ داخلی شەهید بڕیار دابین کرد و زۆر زۆر سوپاسیان ئەکەین. ئینشاءەڵا خوای گەورە خێر و چاکان بۆ نوسێتەوە و بەناوی قوتابیانی داخلی شەهید بڕیاریشەوە وەکو بەناوی نوێنەرەکەیان زۆر سوپاسان ئەکەم بەخێر بن. سەر سەر و سەرزاو ڕێکخراوی قوتابیانی کوردستان هەرچۆن لە ڕابردوودا خزمەتێکی باشی چینی خوێندکاران بووە، لە ئێستاشدا بەردەوامە لە خزمەتە خێرخوازەکانیان بێ جیاوازی. سوی محەمەد تایبەت بە پەیامی ڕۆژ، سەید سادق.